بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە محمد وعلی آله وصحبه اجمعین ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم علمنا ما ينفعنا وانفعنا ما علمتنا اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه اللهم يا حي يا قيوم برحمتك نستغيث أصلح لنا شؤوننا ولا تكلنا إلى أنفسنا طرفة عين أبدا أو أقل من ذلك يا رب العالمین. بەڕێزان و خۆشەویستان لە دەرسی ڕابردوو باسی دوو بابەتی زۆر گرنگمان کرد ئەویش سەبارەت بە بابەتی داوین پیسی زینا کە بەڕاستی یەکێکە دەتوانین برێین وەکو خۆرەی ناو کۆمەڵگەیە یەعنی کو تاعونەک بەناو خەڵکی دا و بڵاو بیتەوە بە خەڵک بەو پەتایە وەکو نەخۆشیەک ئەوە نەخۆشیەکی مەعنەویە چونکە هیچ شتەک لەوەی هیچ شتەک لەوەی کارەساتر نیە کۆمەڵگا ئەخلاق و ڕەوشتی نەمینێت لۆیە شاعیر دەڵێ انما الامم باخلاقهم اذا ذهبت اخلاقهم ذهبوا بەڕاستی هەر ئوممەت و گەل و خەڵکانێک بە ئەخلاق و ڕەوشت و بەها بەنرخەکان ئەوانە قیمەت و سەنگ و حورمەتیان هەیە اذا ذهبت اخلاقهم هەر کاتێک ئەخلاق و ڕەوشت نما لە ناو هەر کەسێک یان لە هەر خێزانەک یان لە ناو هەر کۆمەڵگەیەک ذهبوا ئەوانی ڕۆیشتینە قەدر و قیمەتیان نامینێ یەعنی ئەو کۆمەڵگەیە بەڵەو هەلدێرە بەڵەو وێرانکاریە. لۆیە لە دەرسی پێشی خوای گەورە سبحانە وتعالی باسی ئەو تاوان و گوناحە گەورەی کرد کە زینایە، لە دواییدا خوای گەورە باسی ئەوەشی کرد کە ئەوانەی بەڕاستی ئەو تاوان و گوناح و گوناحە گەورە دەکەن بە شایستەی کەسی پاک نین. خوای گەورە هەر لەو سوڕەتە دەفرمێ الطیبون للطیبات والطیبات للطیبین ئەوانەی طیب و پاکن، کەلیمەی طیب بە مەعنای چ دێ لە زمانی عەڕەبی؟ یەعنی پاک، باش، بەسوود، ها ئەو سێ شتە. دائیمەن تەمەشای هەموو کەلیمەی طیب بکەن، موستەڵەحی طیب لە قورئان و سوننەتی پێغەمبەر صلی اللە علیە و سلم ئەو سێ شتەی تێدایە. وەنیە؟ یەعنی چیە پاک؟ کەسێک پاکە، کچەک، کوڕەک پاکە، دڵی پاکە، دڵپاکی ئەوە نییە ڕۆژێ هەتا ئەورە چاو چاوانێ لەگەڵی بکە وڵا برێ دڵم پاکە ئەو وەکی خوشکمە ئەگەر وەکی خوشکتە ڕازی دەبی خەڵک ئەوها لەگەڵ خوشکت بکا بێگومان هیچ کەسێکی بەغیرەت قبول ناکە خەڵک تەعەڕوز بە ناموسی بکا لۆیە گەنجە کە دێتە خزمەت پێغەمبەری خوا صلی الله علیه وسلم فەرمی یا رسول الله ئەمن دەمەوێت زینا بکەم ائذن لی بالزنا ڕێم بدە با زینای بکەم پێغەمبەری خوا صلی الله علیه وسلم وەکو مامۆستایەک وەکو بابەکی زۆر بەسۆز دەستی لەسەر سینگی دادەنێ دەڵێ ڕۆڵە گیان کوڕی خۆم اترضی لاختک ڕازی دەبی خەڵک داوێن پیسی لەگەڵ خوشکت بکەن؟ قال لا وتی نەخێر ئەی پێغەمبەری خوا. اترضی لامک ڕازی دەبی خەڵک داوێن پیسی لەگەڵ داکت بکەن؟ قال لا وتی نەخێر ئەی پێغەمبەری خوا. لعمتک لەبۆ پلکت ڕازی دەبی؟ فەرمووی وتی نەخێر ئەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم. پێغەمبەر فەرمووی وکذلک الناس خەڵکی بەو شێوەیە. حەز دەکا ئابڕوو و عەرز و ناموسی پارێزراو بی، لۆیە حەدی زینا چارەسەرە، پاککردنەوەی کۆمەڵگەیە، دانانی حەدەکە لۆی دوژمنکاری و ناحەزایەتی و ڕق بوونەوە لە ناو کۆمەڵگە نەمینێ، ئەوە عیلاجەکی کۆمەڵایەتیە خوای گەورە سبحانە وتعالی داینایە. لەو ئایەتەی دادێ خوای گەورە باسی حوکمێکی کەمان لۆ دەکا ئەویش بریتیە لە حوکمی قەذف. لە مستەڵەحی شەرعی پێی دەوترێ قەذف، لە هەموو کتێبە فقهیەکان هەموو ئەحکامەکەی زۆر بە وردی ڕوون کرایتەوە. قەذف مەعنای چیە؟ یان پێی دەوترێ الرمی. ڕەمی یان قەذف واتە قسە وتن بە کەسەک، بوختان کردن بە کەسەک ئەو کەسە ئەو سیفەتەی تێدا نییە. ئەتوو بێی تۆمەتباری بکەی بەو سیفەتە ناشرینە. تەبعەن لۆ خوای گەورە سبحانە وتعالی ئەو ڕێگریەی کردیە. دائیمەن ئەگەر کەسانێک قسەت بە یەکەکی گۆ قەبولی کرد نیشانەی چیە؟ یەعنی ئەو کەسە غیرەتی نەمایە. لۆیە پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم الحیاء والایمان قرینان، ئیمان لەگەل شەرم و حەیا دوو شتی هاوتەریبی یەکترن، دوو شتن لەگەل یەکتر بەیەکەوەن، اذا ذهب الایمان ذهب الحیاء واذا ذهب الحیاء ذهب الایمان، هەر کەسێک ئیمانی نەبوو حەیاشی نیە، هەر کەسێک حەیای نەبوو ئیمانیش نیشانەی لاوازی و بێ ئیمانیەکەیتی، لۆیە لێرەدا لە شەریعە لەناو کۆمەڵگەی موسوڵمان نابی هەر کەسێک کەسێک تۆمەتبار بکا بە داوێن پیسی بە کرداری زۆر ناشرین. خوای گەورە سبحانە وتعالی دەفەرموێ. والذین یرمون المحصنات ثم لم یأتوا بأربعة شهداء فاجلدوهم ثمانین جلدە ولا تقبلوا لهم شهادة أبدا وأولئک هم الفاسقون. خوای گەورە دەفەرموێ والذین یرمون المحصنات. لێرە خوای گەورە دیاری دەکا باسی کێ دەکا؟ پیاوان. دائیمەن پیاو زۆر جاری وایە لەبەر دەسەڵاتداری، هەندێک جاری وایە ڕەنگە کابرا بوختان بە خێزانی خۆی دابکە. تەبعەن لە دوای ئەو دەرسەی دێتن کە باسی حوکمی لیعانە، کەسێک بوختان بە خێزانی خۆی دابکە حوکمی چیە. بەڵام بە گشتی ئەگەر کەسێک والذین ئەو پیاوانەی کەوا، تەبعەن لێرە کە باسی پیاو دەکرێ لە مستەڵەحی قورئان پێی دەوتێ تەغلیب، ئافرەتێکی ئەگەر بوختان بە ئافرەتێک دابکە یان بە پیاوەک دابکە هەمان حوکمی هەیە. ئەوانەی کەوا یەڕمون، کەلیمەی ڕەمی لە زمانی عەڕەبی یەعنی القذف، کەلیمەی قذف یەعنی جوونێک داشۆرینی تێدابی، پەیوەندی بە بابەتی زینا و ئەو بابەتانە، یەعنی هەموو جوونەک نا، کابرا بە یەکەکی برێ درۆزن، بە یەکەکی ئەو حوکمە نایگرتەوە. لێرە ڕەمی بریتیە لەوەی کەسەک کەسەک تۆمەتبار دەکا بە زینا بەو شێوەیە. مەسەلەن لۆ نموونە تەبعەن لەفظ ئەو لەفظە دوو لەفظی هەیە، دوو شێوازی هەیە، یان ڕاستەوخۆ قسەکەی پێ دەرێ، دەرێ ئەتوو کەسێکی داوێن پیسی، داوێن پیس مەعنای چیە؟ یەعنی زیناکار. ئەتوو کەسەکی دەست کەسەکی هەر ڕۆژێ مەسەن لەگە پیاوەک خراپەکاری دەکەی، ئەوانە لەفظی سەریحن. بەڵام ناڕاستەوخۆ کە پێی دەوترێ کینایە ئەوەیە ئەتوو دەستی کەس لە خۆت ناگێڕیەوە، ئەتوو دری کەس ناشچێنی. مەسەلەن کەسێک بە کچێکی ئەوها برێ مەخسەری خراپەکاری ئەو کچەی بی، بە هەمان شێوە حاکم بانگی دەکاتن، وەرە کاکە مەخسەر چیە لەو قسەی؟ ئەگەر برێ وەڵا مەخسەرم فرانە خراپەیە ئەوە داری حەدی لێ دەدرێتن. خوای گەورە دەفەرموێ والذین یرمون المحصنات، کەلیمەی محصن لێرە لە قورئانی پیرۆز باس دەکا ئەوانەی کەوا تۆ بوختان دەکەن یان کەسانێک تۆمەتبار دەکەن، ئەو کەسانەی تۆمەتبار دەکرێن چین؟ المحصنات. کەلیمەی محصن لێرە مەخسەری ئەوە نییە ئافرەتێک پیاوی هەبی یان کەسێک برێن پیاوەک ژنی هەبی، نا، محصن لێرە ئەوانەی داوێن پاکن لۆ بە پیاوی ژندار یانی خاوەن خێزان یان ئەو ئافرەتێک کە مێردی هەیە پێی دەوترێت محصن، واتە پارێزراو. ئافرەتێک کە شووی کرد تەواو لە هەموو شتێک دەپارێزرێ، وەکو برێ قەڵایەکی پۆڵایینی لۆ پارێزرایە. پیاوەکیش کە ژنی هینا بە هەمان شێوە دەپارێزرێ، لۆیە پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم اذا دەفەرمێ پێغەمبەری خوا اذا اعان اللە الرجل، دەفەرمێ هەر کاتێ خوای گەورە یارمەتی کەسێکی دا بە زەواج ژنێکی باشی نا، دەفەرمێ خوای گەورە نیوەی دینی پاراستووە، ئەو کەسە نیوەی دینی پارێزراوە. فلیتق اللە فی الشطر الاخر، با لە خوای بترسێ. کەواتە لۆیە مەسەلەی زەواج بەڕاستی حسنە، لۆیە بە پیاوی ژندار دەوترێ چ؟ خێزاندار، پێی دەوترێ موحسەن، بە هەمان شێوە ئافرەتیش بەو شێوەیە. لێرە موحسەن مەقسەدی پێ چیە؟ ئەو ئافرەتانەی ئەگەر کچیش بی مێردی نەکردبی یان ئەو کوڕە کە ژنی نەینایە، هەر موحسەن واتە داوێن پاکە، کەسەکی بە دوورە لە هەموو بەدڕەوشتیەک. لۆ لێرە خوای گەورە موحسەنات دیاری دەکا؟ لەبەر ئەوەی موحسەن ئەو کەسەی داوێن پاکە زۆر بە حەیا و بە شەرمە. ئیماندارە، کەسێکی پاکە، قەبووڵ ناکە خەڵک بە کەمترین قسە قسەی پێ بگۆترێتن، عەز ناکە عەرز و نامووسی هەتک بکرێ، لۆیە لێرە خوای گەورە موحسەناتی کردتە قەیدەک، کردیتە وەسفەک لۆ ئەو کەسانەی کە بوختانیان پێ دەکرێ، چونکە زۆر جاری وایە زۆر جار دیتیتمان ئافرەت لەگەر ئافرەت یان پیاو لەگەر پیاو کوڕ هەر لۆ خۆیان یەعنی قسە بە یەکتر دەرێن، قسە لۆ خۆیان هەڵدەبەستن، زۆر جاری وایە قسەکە وەش نییە، بوختان بە یەکتر دەکەن، ئەتوو وات کرد، ئەتوو وات کرد، یان کابرا لۆ خۆی شایەدی ناحەق لەسەر خۆی دەدا، لەگە کچەک ڕام بوارد، ئەوهام کرد، ئەوهام کرد، ئەوهام کرد، دەبتە شایەد لەسەر خۆی، ئەها خۆی تۆمەتبار دەکا. ئەو جۆرە کەسانە لۆیە پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم لە حەدیسێک دەفەرموێ، سیکون فی آخر الزمان نشء، لە ئاخری زەمان کۆمەڵە گەنجێکی لاو و هەرزەکار پەیدا دەبن، یکون التحیە بینهم التلاعن، سەلام کردنیان لە یەکتر جوندانە بە یەکتر. بە خۆم دیتیتم کابرا بانگی برادەر داک ئەوها، یانی سبحان اللە خەڵک جوون بە داچی بدا، بەو نوعە بانگی کردیە، یان قسە بە خوشکی بە داچی، هەی ئەوها جوری پێ دە بە کابرا کە ئەوە ئەها لۆیە موحسەنات لۆ کەسانێکە کە داوێن پاکن خۆ پارێزن لە هەموو بەد ڕەوشتیەک ئەوانە ئەگەر بوختانیان پێ کرا. طبعا شکایەت دەکەن دەچنە لای حاکم، ثم لم یأتوا بأربعة شهداء، دوای ئەوەی قەزیەکە چووە لای حاکم، حاکم ئەو کەسەی کەوا بوختانەکەی کردیە بانگی دەکا دەرێ وەرە کاکە چت بەو کابرای گوت؟ وەڵا پێم گوتی ئەتوو کەسێکی داوێن پیسی، یەعنی مەقسەدتە زینای کردیە؟ دەڵێ بەڵێ. ئێ دەوەرە چار شایەدم ببینە. ئەگەر چار شایەدەکەی هینا، هەر چار شایەدەکە دەبعەن دەبی کوو شایەدی بدەن، دەڵێن بە چاوی خۆمان لە فرانە شوێن، لەگە فرانە ئافرەت، لە فرانە سەعات، هەمووی بە دەقیقی بینیمان، کووشمان بینی، وەکوو لە کتێبە شەرعییەکان و لە حەدیسی واریدە لە ئەثەر هاتووە، کالمکحل کە پێغەمبەر دەفرمێت چۆن کلچوک واتە ئەو شتێک کەوا ئافرەت چاوی پێ ڕەش دەکا کە دەخرێتە ناو ئەوەکەی کلدانەکەی ئەو هەم بە چاوی خۆی بینی بیتن دەبی ئەو هەر شایەدی بدە هەر چاریشیان ئەگەر هەر چاریان بەو شێوەیە شایەدیان دا ئەو کاتە کابرا زینایەکەی لەسەر ساغ دەبتەوە ئەو جار ئەو حەدی لێ دەدرێ ئەگەر ژنی هەبی ئافرەت بی مێردی کردبی ئەوە ڕەجم دەکرێ. و ئەگەر کوڕ و کچ بن ئەوا سەت داریان لێ ئەدرێ. بەڵام ئەگەر کابرا نەیتوانی چار شایەد بینی، سێ شایەدیش بینی هەر قەبووڵ نییە. لێیە لەو کاتەدا فاجلدوهم ثمانین جلدە، ئەوەی بوختانەکەی کردیە 80 داری لێ دەدرێ، 80 داری تەمبێی لێ دەدرێ، ولا تقبلوا لهم شهادة ابدا، جگە لەوەی شایەدیەکەی 80 داری لێ دەدرێ، هەتا ڕۆژی قیامەتێ ئەو کەسە هەتا لە حەیات مابیتن بە هیچ شێوەیەک شایەدی لێ قبوڵ ناکرێ شایەدی لێ قبوڵ ناکرێ لۆ؟ چونکە ئەو کەسە هەرچی حوڕمەتی کەسەکی کرد ناموسی کەسێکی هاتک کرد مادام وای کرد ئەو کەسە لەکنی زۆر ئاساییە درۆ بکا شایەدی بە ناحەق بدا لۆیە عقوبەی ئەوەیە هەتا دەمریتن شایەدی لێ قبوڵ ناکرێتن تەوان لە شەریعەتی ئیسلام کاتب عدل هەیە ئێستا وانیە مەحکەمە لە کاتب عدل مەسەلەن مەحکەمە هەیە ئەو کابرایە ناوی دەخرێتە ناو کۆمپیوتەر مەسەلەن ئێستا برێن لە عەسری ئێستا وانیە یەکەو سەر کابرا دەچی لۆ شایەدی لێ دەدا بزانی ئەو کابرای مەحزورە یعنی مەنع کرا شایەدی بدە یان نا ئەگەر مەحزور بوو واتە ڕێی لێ دەگیرە شایەدی بدە کەوتێ کاکە تو بە شایەدی ناچی بڕۆ ڕەت دەکرێتەوە. وایە حەتتا لە هەندێک لە کتێبە فقیەکان دەڵێ ئەو نەوعە جۆرە کەسانە جلوبەرگەکی خاسیان لەبەر دەکرێ یەعنی بە تایبەت بناسرێنەوە ئەوە کەسە فاسقەکانن ئەوە ئەوانە کە شایەدیان لێ قەبوڵ ناکرێتن وأولئک هم الفاسقون و ئەو جۆرە کەسانی کە بوختان بە خەڵکی دەکەن کەسانی فاسق و دەرچوون لە دین. فاسق مەعنای چیە؟ کەلیمەی فسق لە زمانی عەڕەبی کەلیمەی کە دەرێ فسق عن قشرته مەسەلەن دار جیس توێکڵەکی کەچی لەسەرە کە پێگەی یەکەوسە دەتەقی جیزەکە دێتە دەرێ باوی هەر ئەوە پێی دەوترێ فسوق دەرچوون لە ناو قەپێلکی خۆی. کەواتە فاسق کێیە؟ ئەو کەسەیە کە لە ڕێگا ڕاستەکەی خۆی دەردەچی کە ئەوەیە زمان پارێز بی ئەو ئەوەی نامینێ. کە ئەوەیە درۆی نەکا ئەو ئەوەی نامینێ، کە ئەوەیە فەرمانی خوا و پێغەمبەر جێبەجێ بکا صلی اللە علیە وسلم نامینێ. ئەها لۆیە خوای گەورە کە وەسفی شەیتان دەکا وإذ قلنا للملائکة اسجدوا لآدم فسجدوا إلا إبلیس، خوای گەورە کو وەسفی دەکا ففسق عن أمر ربه یعنی خرج عن أمر ربه. کەواتە فاسق الخارج عن أمر الله ورسوله صلی اللە علیه وسلم. بەڵێ طبعا ئەو ئایەتە کە دابەزی سەعدی کوڕی عوبادە دوای دەبەزینی ئەو ئایەتە وتی ئەگەر پیاوێک پیاوێک لەگەڵ ژنەکەی ببینێت چۆن داوای چوار شایەدی لێ دەکرێت تا چوار شایەدەکە دێنێت و کە ئەوان تا لە کاری خۆیان تاو دەبن. یعنی هاتە کن پێی گوتی یا رسول الله خوای گەورە داوای ئەوەمان لێ دەکە کە ئەمە شایەدی بینین وەنیە؟ فەرمی چۆن دەتانی کابرایە کە خێزانی دەستەوە ماڵێ خێزانی خۆی دەبین لەگە پیاوەچی دەی بگەڕێ چ بکە چار شایدی بینی وەنیە؟ هەتا ئەو دەچی و چار شاید دێتەوە ئەوانە کابرا هەر دێ و دەڕوا وەنیە؟ کو دەکرێ ئینجا چی گۆ؟ گۆتی سوێن بە زاتی خوا ئەگەر ئەمن سەعد گۆتی ئەگەر ئەمن بچمەوە ماڵێ خێزانی خۆم لەگەر پیاوەک ببینم بە شمشێرەکەی خۆم دەیکوژم. پێغەمبەر چی فەرموو صلی اللە علیە وسلم؟ فەرمی الا تعجبون من غیرة سعد، ئێوە سەرتان سوڕ نامینێ لە غیرەتی سەعد، چەند بە غیرەتە لەسەر ماڵ و منداڵی خۆی، انی لاغیر منه، ئەمن لەوی بە غیرەتترم، یەعنی ئیقراری پێغەمبەرە لەسەر ئەو کردارە، واللە اغیر منی، خوای گەورەش لە من بە غیرەتترە. تەبعەن ئێستا ئەوەی تەبعەن ئەو حەدیسە بوخاری و موسلیم گێڕاویەتەوە، ئێستا ئەو خەڵکە کە درێ نابی مەسەلەن. کوشتنی ئافرەت و ئەو بابەتەن. کاکە کوشتنی ئافرەت بالفعل لە شەریعەتی ئیسلام بەو تۆمەتانە ئێستا مە گوتمان سابت بوونی زینا کۆ ئەو هایەوە نییە، بەڵام کابرا بە چاوی خۆی خیانەت لە خێزانی بینی، ئەو حکومە چیکەیە؟ ئەو ئەمری خوا و پێغەمبەری لەسەرە صلی الله علیه وسلم وەنیە؟ لۆیە ئەو بابەتە تایبەتە دەبی ئاگادار بین. لە دوایی دەخوای گەورە دەفەرمێ ئەو کەسە جەڵدەی لێ دەدرێ و هەروەها بە فاسق حسێب دەبی، گوناعباریشە لە ڕۆژی قیامەت حەق الناسی لەسەرە، الا الذین تابوا من بعد ذلک واصلحوا. طبعا ها خوای لێ چ دەفەرمێ؟ الا الذین تابوا، ئەوانەی کەوا تۆبەیان کرد. تەوبە مەعنای چە لە زمانی عەڕەبی؟ یعنی ڕجوع، ڕجوعی کردەوە، پەشیمان بۆوە لەو کردارەی کە کردیتی. طبعا لێرە من بعد ذلک، دوای ئەوەی ئەو بوختانەی کرد، من بعد ذلک دوای ئەوەی جەلدەی لێدرا، وەنیە؟ جاری وێ کابرا هەر مصڕە جەلدەشی لێدرا، درێ بز بشفڕی هەر بزنە، وەچی ئەوەی گوتی، وەنیە؟ هەر لەسەر قسەی خۆی مصڕە، درێ ئەمن قسەکە لە قسەی خۆم پەشیمان نیم، جەلدەی لێدرا، وەنیە؟ بە فاسقش حسێبە. ئەو نەوعە کەسە تاوان تاوانەکەی لە ڕۆژی قیامەتی هەر دەگریتن. دائیما حدود دوو حەقی تێدایە، حەقی خوا، حەق الناس. ئێستا ئەوە جەلدەکەی لێ درا ونیا ئەوە شتێکی، بەڵام حەقی خوا هەر دەمینێ. ئەوە دڵخۆشکردنی ئەو کابرایە کە تۆمەتی تێدا پێدا کرابوو، ئەو وەرگرتنی حەق الناسە. ئەدی لە ڕۆژی قیامەت ستەکەی کە ئەتوو بینای خوای گەورەت تۆمەتبار کردیە کە ئینسانە، کە خوای گەورە فەرمی ولقد کرمنا بنی آدم. لێ تۆبەکە لێ لە ڕۆژی قیامەتی ئەو کەسە باری سوک بی. لە پاشان هەموو تۆبەیەک کە ئین حتی شرک، کابرا کە شرکی دەکات تۆبەکەی کوا؟ ئیمان دەینی و تەواو. کافرە ئیمان دەینی و تەواو، بە یەک شەهادەی هەموو گوناحی الاسلام تجب ما قبله. بەڵام هەندێک تاوان هەیە کە حق الناس بی نا واصلحوا. معنی چی اصلحوا؟ فەسادیەکی کرد یان نا؟ تۆ عەرز و ناموسیە کەچی هەت کرد یان نا؟ دەبی بێ لە ناو چەند کەسی ئەو قسەی کردیە، چەند کەس ئاگەدار وە کە ئەو بوختانی بەو کەسەی کردیە، دەبی بڵێ کاکە ئەمن هەڵە بووم، وەڵاهی بوختانم بە فلان کەسی وا کرد، ئەمن ڕاست نەبووم لەو قسەی، داوای لێبوردن یەکەم لە خوا دەکەم لە فلان کەسیش دەکەم، ئەوە تەوبەکەیتی. ئەها ئەو وە ئەسڵەحو لۆ ئەسڵەحو پێشتر دڵی کابرای عاجز کرد، پێشتر ناو دەنگی ئەو کابرای زڕاند، ئێستا دەبی بێ چاکی کاتەوە وەنیە؟ وأصلحوا فإن الله غفور رحيم. ئا لەو کاتەدا ئەوجە خوای گەورە غفور رحیم. ئێستا خەڵکی ئێمە تەوبەی دەکا دەرێ هەزار گوناح و یەک تەوبە. ئێوە بەڵام کاکە حق الناس ئەگەر غەیبەتت کردبی دەبێ ئەو ئەسڵەحوەی تێدابی، داوای گەردەن ئازایی لە نەفەرەکەی بکەی، لەکن چەند کەسی غەیبەتەکەت کردی بەری کاکە وەڵاهی ئەمن بە خراپە باسی فرانم کرد بە هەڵە بوو، خۆ ئەگەر بەڕاستیش باس کردبی لە کابرا قسەکەشت ڕاست بی دەبی داوای لێبوردنی لێ بکەی بلێ کاکە شتەکە بەڕاستی ئەمن هەڵە بوومە لەو بابەتەی. ئەوە بە کورت و پوختی باسی دوو بابەتمان کرد، یەکەم حوکمی زینا لەگەڵ حوکمی قەذف دەکا الرمی. سوود و پەندە کان لەو ئایەتە گرنگترین و پیرۆزترین بابەتەکانی شەرع حوکمەکانی خوای گەورە. یەک لە سەحابەکان دەگێڕتەوە دەفەرمێت جێبەجێکردنی یەک حوکمی خوای گەورە باشترە لەوەی 100 ساڵ باران باری. 100 ساڵ باران باری وەنیە باشترە لەوەی یعنی 100 ساڵ باران نەباری هێشتان ئەوە باشترە لەوەی نەک یەک حوکمی خوا جێبەجێ نەکرێت. زانی مەبەستەکە چیە؟ یعنی سبحان الله باران ئەگەر نەباری خەڵک لە برسان دەمری وەنیە ژیانی دەبتە قات و قوڕی. بەڵام کاتێک حوکمەکی خوا جێبەجێ ناکرێ هەموو ڕۆژە ئینسانەکان دەمرن. ئەها ئێستا دەبین حاڵی ئینسان کوا کە حوکمی خوای نییە. ئەو هەموو غەدرە، ئەو هەموو زوڵمە، یەعنی یەک نارە ناریتی لە بە بێ کارەبایی، یەک لەبەر معاش، یەک لەبەر مووچە، یەک لەبەر ئەو هەموو غەدرەی لە موسڵمانان دەکرێ، ئەو هەموو خینەی دەڕژێ، هەمووی حوکمی خوا نییە. بەس سەبەکەی ئەوەیە. ئەو هەموو ناڕەزاییە هەمووی سەبەکەوەیە، حوکمی خوای نییە. لۆیە کە باران نەباری قەدەرێکی خوایە، خوای ڕزقی توی بڕیتەوە. هە دەژی بە زۆری نا بە کەمی، بەڵام ئەگەر حوکمی خوا نەبی هەموو دنیا ئەی بی هەر مرتاحی غەدرت لێ دەکرێتن. لۆیە خاڵی دووەم داوێن پیسی ئافرەتان هۆکاری سەرەکی ئەم کردارەن. لۆیە خوای داوێن پیسی ئافرەتان هۆکاری سەرەکی ئەو کردارن، بۆیە خوای گەورە ئەوانی پێش خستووە. بەڵام ئەگەر سەیر بکەی لە ئایەتی سەریقە خوای گەورە پیاوان پێش دەخا دەفەرموێ والسارق والسارقە لۆ چونکە دائیمەن پیاو جەریئتر و ئەوترە ئەو کارەی دەکاتن ئەوانی پێش خستووە. خاڵی سێیەم، جێبەجێکردنی یاسا و حوکمەکانی خوای گەورە لە بەرژەوەندی ڕەهای مرۆڤ و مرۆڤایەتیدایە. یەعنی کاتێک یەک حوکم جێبەجێ دەکرێ تێکڕای مرۆڤایەتی ئاسوودە دەبن. لۆ؟ کاتێک کە کەسەک داری حەدی لێ درا لەبەر زینا یان لەبەر بوختان یان ڕەجم کرا، خەڵک هەمووی لە عەرز و ناموسی خۆی ئارام ئەمین دەبیتن. کاتێک کەسێک دەکوژرێتەوە کە کەسێکی کوشتیە، خەڵک هەمووی ئارام دەبی. لۆ؟ کەس دەستی ناستە کەسی بکوژرێ، چونکە دەزانی سەتاسەد بە کوشتنی کەسەکی بە خۆی دەکوژرێ. لۆیە ولکم فی القصاص حیاة یا اولی الالباب. خاڵی چوارەم، هەر هەموو موسڵمانان بەرپرسن لە پەیڕەوکردنی حوکمەکانی خوای گەورە، لە هەوڵدان بۆ گەڕانەوەی و پابەندبوونی موسڵمانان پێوەی، یەعنی هەموو ئیشی ئێمە ئەوەیە ئەو حوکمە بگەڕێتەوە، ئەوجە بەڕاستی ئاسوودەیی و ئارامی و ژیانی خۆش جێبەجێ دەکرێت. خاڵی پێنجەم، تەمبێکردن بە ئازاری جەستەیی و دەروونییە، ئەها جەستەییەکە کوو بوو؟ 80 داری لێدرا، ئەدی دەروونییەکە بە شایەت قبووڵ نییە. وەنیە یخرەوە دەروونی وەنیە یعنی تو وای لی دەکەی کابرا نەفسیەن نامرتاح بی. خاڵی شەشەم بابەتی داوێن پیسی بە چوار شایەت دەسەسپێت یان داننانی کەسەکە کە زۆر دەگمەنە بە چوار شایەت بسەپێت، ئەوەی کە لە مێژوودا سەپاوە لە سەردەمی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم هەمووی اعتراف بووە. غامدیە و ماعز و هەمووی هاتن گوتی یا رسول اللە ئێمە زینامان کردیە ئینجا حوکمیان لێ دەرکرایە. خاڵی حەفتەم، یەکێ لە مەبەستەکانی ئایینی پیرۆزی ئیسلام پارێزگاری کەسایەتی و ئابڕووی مرۆڤە، تەبعەن شەریعەتی ئیسلام کە دابەزیە لۆ پێنج مەبەست، یەکەم پارێزگاری لە دین، دووەم پارێزگاری کردنی لە خودی مرۆڤ، سێیەم لە پارێزگاردنی عەقڵی مرۆڤ، چوارەم لە پارێزگاری کردنی عەرز و ناموسی ئینسان، پێنجەم پارێزگاری کردن لە وەچە و نەوەی ئینسان. لە بۆ دین خوای گەورە حەدی مورتەدی داناوە، من بدل دینه فاقتلوه. لە بۆ پارێزگاری کردنی خودی مرۆڤ خوای گەورە قیساسی داناوە، یانی یەک کەسێک کەسێکی بکوژی دەکوژرێتەوە. لە بۆ پارێزگاری کردنی عەقڵی ئینسان ئارەق حەرام کراوە و ئەگەر کەسێک ئارەقی بخواتەوە 40 داری لێدرێ. لە بۆ پارێزگاری کردنی عەرز و ناموسی ئینسان حەدی قەذف دانرایە. هەر کەسێک بوختان بە یەکەکی بکا 80 داری لێدرێ. لە بۆ پارێزگاری کردنی وەچە و نەوەی ئینسان کە نەسلە زینا حەرام کرایە و ئەگەر کەسێک زینا بکا ژن بی یان پیاو بی برێن هاوسەرگیریان کردبی ڕەجمە ئەگەر نا 100 داریان لێدرێ. کەواتە شەریعەتی ئیسلام لە ئەو پێنج مەبەستە هاتیە. خاڵی هەشتەم، موحسەن، وشەی موحسەن واتە قەڵا، بۆیە بە ژنی خاوەن پیاو و پیاوی خاوەن ژن دەوترێت موحسەن. خاڵی نۆیەم، شایەدیدان پایە و پلەیەکی بەرزە، هەموو کەسێک بۆ شایەدی ناشێت، بۆیە کەسی فاسق بە شایەد ناشێ. دەیەم، لەکەدار کردنی مرۆڤ سێ سزای هەیە، یەکەم، دارکاری کردنیان، دووەم، لە شایەدی کەوتن، سێیەم، بە فاسق هەژمار دەکرێن. خاڵی یازدەهەم، هەر گوناه و تاوانێک بە شێوەیەک تەوبەی لێ دەکرێت، ئەو تاوان و گوناهەی پەیوەندی بە خوای گەورە و هەیە لە نێوان بەندە و خوای گەورەیە تەنها تەوبەیەکی ئیعتیادی لێ دەکرێت، بەڵام ئەگەر تاوانەکە پەیوەست بوو بە مافی مرۆڤ دەبی مافەکەش بگێڕێتەوە. وە ئەگەر گوناه و تاوانەکە تێکدان و بەلاڕێبردنی خەڵکانێک بێت پێویستە تەوبە بکات بە چاککردنەوەی ئەوەی خراپی کردووە. ڕوونکردنەوە سەبارەت بە زینا، زینا پێناسەکەی جووتبوونی کچ و کوڕێک یا ژن و پیاوێکە بە دامێن و بە دامێن لە دامێن بە بێ هەبوونی مارەبڕینی شەرعی لە نێوانیاندا بە جووتبوونێکی تەواو بێ هیچ گومان و دوودڵییەک. یەعنی زینا ئەوەیە دەبی دامێنی پیاوەکە لەگەر دامێنی ئافرەتەکە تەواو دخولێکی تەواویش بیتن، یەعنی بەس تەنها باوەش لێکدان، تەنها ماچ، تەنها ئەو بابەتانە حەدی زینای پێ ناچەسپێ بە هیچ شێوەیەک. حوکمەکەی حەرامە و یەکێکە لە گوناهە گەورەکان. سزای زینا خوای گەورە سبحانه وتعالی طبعا ئەو ئایەتەی کە لە سوڕەتی نورە ئایەتی محکەمە، بەڵام سەرەتای ئیسلامەتی خوای گەورە حەدی زینا چ بوو؟ خوای گەورە فەرمووی، واللاتی یأتین الفاحشة من نسائکم فاستشهدوا علیهن اربعة منکم، ئەگەر ئافرەتێک داوێن پیسی کرد چار شایەت شایەدی لەسەر دا، فان شهدوا، ئەگەر شایەدیان دا بالفعل ئەو ئافرەتە داوێن پیسی دەکا، فامسکوهن فی البیوت، چیان لێ بکەن؟ لە ماڵەکان دەرکەیان لە سک سجنیان کەن، حتی یتوفاهن الموت، هەتا ئەو کاتەی کەوا دەمرن. یەعنی دەبا سجن دەکرا ئەوە دەست بەسەر دەکرا. واللذان یأتیانها منکم فآذوهما، ئەو دوو پیاوەی ئەها یأتیانها منکم یەعنی مەبەست لێرە چیە؟ حوکمی لیواط، ئێ فآذوهما عەزیەتیان بدەن. یان ژن و پیاوەک لەگەر یەکتر طبعا دونی مەسەلەن بەس تەنها دەستگەمە و ئەو بابەتانەیە فآذوهما ئەزیەتیان بدەن فإن تابا وأصلحا فأعرضوا عنهما ئەگەر تەوبەیان کرد وازیان لە کردارەکەی نا ئەوە سەرەتای حوکمی زینا و لیوات بوو لە سەرەتای ئیسلامەتی بەڵام لە دواییدا ئایەتی نور ئەوە کەواتە ئەو ئایەتی سوڕەتی نیسا چیە مەنسوخە نسخ کرایتەوە چیان محکەمە ئایەتی سوڕەتی نور بەڵێ بەڵێ دواتر سزاکەی گۆڕا ئەوانەی کچ یا کوڕ بن کاوسەریان 100 داریان لێدرێت جگە لە دار لێدانەکەش تەبعەن تەغریبیش دەکرێت تەغریب تەعەن تەغریب زانایان هەندێک دەڵێن بەس پیاوەکە تەغریب یعنی نەفی کردن کابرا لەو وڵاتەی دەدێنێ هەندێک دەڵێن دوورخستنەوەکەشی مەسافەی قەسرە قەسری نوێژ لە چەند قەسر دەکرێت کە ئیمامی ئەبو حەنیفە دەفرمێ 120 کیلۆمەترە ئیمامی شافعی دەفرمێ 100 کیلۆمەترە 80 کیلۆمەترە بەو شێوەیە دەڵێن لە مەسافەی ئەوەندا ئەو کەسە لەبەرەوەی مەسەلەن چاویان بێکتر دەکەوتەوە ئەو کچ و کوڕە وەنیە ئیحتیمالە جارێک کە تووش بنەوە یان کابرا لەو شارە لەو وڵاتە شەرمی شکایە ئاسایی بەڵام بستە جێیەکە لەوێندەرێ ڕەنگە باشتر بی لۆیە تەغریب دەبی یەک ساڵ نەفی بکرێت لە طبعا ڕەئی ئیمامی بو حەنیفە دەفرمێت تەغریب ئەوە حەدیسەکە دەفرمێ لۆ حالەتێکی تایبەت بۆ حوکمی پێ ناکرێتن لەکن ئیمامی بو حەنیفە ئیمامی مالیک دەفەرمێ ئیمامی مالیک دەفەرمێ پیاوەکە نەفی دەکرێ بەڵام ئافرەتەکەی کو نەفی دەکرێت ناکرێ لێ پیاوەکە بەس نەفی دەکرێ نەک ئافرەتەکە بەڵام ڕەئی جمهور وایە هەردووکیان نەفی دەکرێن تا ئەو نەفی کردنەکە لە سەردەمی ئێستا دەتوانی ئەو ساڵە وەکو سزنەک طبعا دور الاصلاحی پێ دەوترا سجن وەختی خۆی ئێستا سزنە دور الاصلاح معنی چیە؟ یعنی خانەی چاکسازی ئەتو یەک ساڵ ئەو نەفرەی تربیەت دەدەی ڕێکی دەخەی هەتا تەواو واز لەو گوناحی دەینیتن لە سودان لە مەنتقە حدودیەکانی برێین لای ئەثوێ ئانە مادەی هۆشبەر زۆر کاری پێ دەکرا زانین چیان دەکرد لەوێن دەرێ لە خەلاوی هەبوو خەلاوی جێی قورئان لەبەر کردنێ ئەو نەفەرانەیان دەینا بە زنجیر دەیان بەستنەوە دەست و پێیان بە زنجیر حتا ئەو مادەی هۆشبەرە دەقیان پێ دەگرت طبعا وردە وردە لە قەلبیان دەچووە دەرێ باش دەبوون ئاخیری بە دوو ساڵ سێ ساڵ هەموو دەبوونە حافظ قورئان دەبوونە مامۆستای قورئان بەو نەوعە عیلاجی مادەی هۆشبەریان دەکرد لەوێ سبحان اللە زانا کەواتە لۆیە تو زۆر جارێ ئەو دوور خستنەوەیە دەتانی خانەچیان لۆ بکەیەوە چاکسازیان لۆ بکەی هەتا بە شێوەیە کە ئەوانە چاک بکرێن سەپاندنی زینا یان بە چوار شایەت دەوی یان دانانی تاوانەکە یان نیشانەی دەرکەوتن وەکو دووگیانی یا تۆمەتبارکردنی پیاو ژنەکەی بە زینا یانی بەو سێ حالەتە زینا ئیسپات دەبیتن. جیاوازی کوڕ و کچ لەگەڵ ژن و پیاو، کوڕ و کچ گۆت 500 داریان لێدرێ، بەڵام ئەگەر ژن و پیاو بی ئەوە لە پێشتر تەبعەن باسمان کردیە لۆیە هەندێک بابەت دووبارەیە شێوازی بەرباران کردنەکە بەڵێ تەبعەن شێوازی ڕەجم خلافەکەی لە ناو زانایان ئایا ڕەجم هەیە یان نا؟ تەبعەن ڕەجم لە ئایەتی قورئان ڕاستە دانیە، بەڵام لە حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم بە نەص و دەق هاتیە و بە فعلی پێغەمبەری صلی اللە علیه وسلم هاتیە، وەکو غامدیە هات کە گوتی یا رسول اللە من زینام کردیە، پێغەمبەر فەرمووی واغدو یا ئونەیس، ئەی ئەنەس بیبەن لەوێ فەرجومو ڕەجمی کەن. تەبعەن ڕەجم ثابتە بە حەتتا لە کتێبەکانی پێشین لە تەوراتیشدا هەیە کە وەکو کە جوولەکەیەک زینای کردبوو هاتنەکن پێغەمبەری خوا صلی الله علیه و سلم گوتیان یا رسول الله لە کتێبی من ڕەجم نییە تەنها لە کنەگۆ ڕەجم هەیە ئەمەش دەمانەوێت بە شەرعی خۆمان بکەین. پێغەمبەر فەرمووی فأتوا بالتوراة بە تەوراتەکەی خۆتان بینن إن كنتم صادقين ئەگەر ئێوە ڕاست دەکەن. کاتێک تەوراتەکەیان نەتەوان پێغەمبەری خوا خیندەواری نەبوو پەنجەی لەسەر ئایەتی ڕەجمەکە دانابوو پێشی و پاشی دەخیندەوە بەس ئایەتەکەی ڕەجمی نەخیندەوە. عەبدوڵای کوڕی سەلام لەوێ دەرێ دیتی فەرمووی یا رسول الله ئەوە درۆی دەکا ها تەمەشاکە پەنجەی لەسەر ئەوەکەی دانایە پەنجەی لادا ئەوجا ئایەتی ڕەجمەکەی خیندەوە پێغەمبەر تەبعەن حوکمەکەی لەسەریان جێبەجێ کرد. کەواتە ڕەجم ئەوەی کە هەیە ئێستا دەرێن ڕەجم نابی بکرێ و ئەوە کرێ تەبعەن ئەوە ئەو کەسانە نا بەس تەنها لە بۆ ڕازی کردنی عەولەمە و عەلمانیەتی ئێستا ئەو قسەی دەکەن ئەگەر نا ثابتە بە نەصی فەرموودەی پێغەمبەری خوا صلی اللە علیه وسلم حتی هەندێک لە زەندێن بە نەصی قورئان ثابتە لۆ چونکە خوای گەورە سبحانه وتعالی هەل ئەو ئایەتی کە باسی جوولەکەی دەکا چ دەفەرمێ قل فأتوا بالتوراة ئێ تەوراتەکە ئایەتەکە ڕەجمی ثابت کرد یان نا؟ ئێ بەوەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ڕەئوی کرد، ئەوە ئایەتی قورئانە کە لە دەربارەی ئەو جولەکەیە دابەزی کە ئیسباتی حوکمی ڕەجم بوو. لۆیە بەڵێ لۆیە پێشەوا ئەبو بەکر و عومەر و ئیمامی عەلی و ئەبو سەعیدی خودری و ئەبو هوڕەیڕە بوڕەیدەی ئەسلەمی زەیدی کوڕی خالید و چەندین هاوەڵی تر لەو بەڕێزانە ئامادەی بەردبارانکردنی ماعیز و غامدیە لەخەمیە دەگێڕنەوە. ئەوانە هەمووی سەحابەی کیباری ئەسحابن. ئەبو هوڕەیڕە و شیبل دەفەرموون، لە خزمەت پێغەمبەری خوا بووین، پیاوێک هات وتی، توخوا ئەی پێغەمبەری خودا ئەگەر بە قورئانی پیرۆز کێشەکەمان بۆ چارەسەر نەکەی، کەسەکە کە کێشەی لەگەڵی هەبوو وتی، لەو شارەزاتر بوو، وتی، بەڵێ کێشەکەمان بە قورئانی پیرۆز بۆ چارەسەر بکە. لەو کاتدا ئەوەی کە تازە باسمان کرد گوتیان، ئێمە هاتینە. ئافرەتێکمان زینای کردیە، بەڵ ئێمە بەرامبەر ئەو ژنە 100 مەڕ و جاریەکتان دەدەینێ بەس لۆی کەوا لێی نەدرێتن. پێغەمبەری خوا فەرمووی سوێن بەو خوای کە گیانی منی بەدەستە گیانی منی بەدەستە بە قورئانی پیرۆز کێشەکەتان چارەسەر دەکەم. 100 مەڕەکە و خزمەتچیەکەی ڕەت کردەوە، کوڕەکەی تۆش 100 قامچی دەبی لێ بدرێت، دیارە کوڕ بۆ لۆیە، کەواتەوە بەو شێوەیە ساڵێک لە شوێنی خۆی دوور بخرێتەوە. ئینجا فەرمووی ئەی ئەنەسۆکە ئەم ژنە ببە، ئەها ئەوە ژنەکە دیارە ژن بووە، ئەگە دانی نا بە داوێن پیسی واتە زینا بەردبارانی بکە. کاتێ دانی نا بەردباران کرا. ئەو حەدیثە ئیمامی بوخاری و موسلیم گێڕاویەتیەوە ڕەحمەتی خوایان لەسەر بیتن. پێغەمبەری خوا دەفەرموێ خذوا عني قد جعل الله لهن سبیلا البکر بالبکر جلد مئة ئەها وتغریب سنة والثیب بالثیب ئەگەر پیاوێک ژنی هەبوو ژنێک مێردی هەبوو جلد مئة والرجم ها عفوا بەڵێ جلد مئة والرجم لێ هەندێک لە زانان دەێت جەلدەکەشی لێ دەدرێ ڕەجمیش دەکرێ یعنی پێش چکە هەردوو حکومەکەی کۆ دەبتەوە بەڵێ. ئەبو هوڕەیرە دەفەرموێ، ماعیزی کوڕی مالیک هاتە لای پێغەمبەر هەر بەڵگەیە لەسەر بەردباران کردن ڕەجمەکە، هۆکاری لاچوونی سزاکە لەسەر تاوانبارەکە پەشیمان بوونەوەی ئەوەی دانی ناوە بە تاوانەکە، تاوان سەحابەکە هاتە خزمەت پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم وتی یا رسول اللە بەخۆی ئیعترافی کرد کە ئەم زینام کرد، لە پاشان پێغەمبەر صلی اللە علیە وسلم سەحابەکەی نارد گوتی بڕۆن بەردبارانی کەن لەناو ڕەجمەکە کە ئێش و ژانی گەیشتێ هەرات. سەحابەکان بە دووی کەتن وازیان لێ نەینا هەتا کوشتیان. هاتنەوە لۆ پێغەمبەریان گێڕاوە. پێغەمبەر فەرمووی خۆزگە ڕێگاتان دەدا بڕۆیشتبایە. چونکە بە خۆی ئیعترافی لەسەر خۆی کردی دیارە لە ئیعترافەکەی پەشیمان بوویتەوە. ئەوە لە ئیعترافەکە. بەڵام ئەگەر شایەت بوو پەشیمان بوونەوەی لۆ نییە. پەشیمان بوونەوەی یەکێ لە شاهیدەکانیان. ئەها ئەگەر یەکێ لە شاهیدەکان پەشیمان بۆوە. وەنیە؟ کوت کاکە وەڵڵاهی ئەمن شایەدیکە تەواو دەبتە سێ شایەد، ئەو وەختی بە سێ شایەدی ئیسپات نابی. مانەوەی پەردەی کچێنی لای زۆرەی زانایان، تەوان ئەو بابەتی سەردەمیە ئێستا فەحس دەکرێ، دەبرێتە دکتۆر لەوێن دەرێ بە فەحسی میکرۆسکۆب و حەتا بە دەستیش هەیە فەحس دەکرێت، دەن کاکە وەڵای ئەو ئافتەر کچە. وەنیە؟ کەواتە ئەوە ئیسپاتی حوکمی زینای لەسەر ناکرێ. پەیدابوونی هەر گومانێک لەسەر تاوانەکە، گومانێکی وا کرا یەعنی کە ئیسپاتی حوکمی زینا نەکاتن. ژن و پیاوی داوێن پیس دروست نییە هاوسەرگیریان لەگەڵدا بکرێت، هەروەک چۆن دروست نییە هاوسەرگیری بکرێت لەگەڵ هاوبەشدانەر موشریک، ئەوەش بەڵگەیە بۆیە چونکە یا ئەوەتە ئەو کەسە داوێن پیسە دەزانێت کارێکی حەڕام دەکات لەسەری بەردەوامە بەو حالەتەش پێ کافر دەبی، یەعنی کەسەک گوناحەک دەکات بەڵام گوناحەکەی بە حەلال دادەنێ. بە حەلالی دەزانی دەبتە کافر یان نا؟ بە حەلالی بزانی کافر دەبیت. کە کافر بوو دروست نییە تو مسوڵمانەک کچەکی کافر بینی یان ئافرەتێکی بدەیە کەسێکی کافر. چەند زانیاری سەبارەت بە خراپی و تاوانی زینا. تاوانی زینا جۆرێکە لە کوشتن. لۆ؟ چونکە خوای گەورە ئەها تەمەشاکە، ولا تقتلوا اولادکم خشیە املاق، منداڵەکانتان مەکوژن لە ترسی برسیەتی. لە دواییدا لە چ دەفەرمێ، ولا تقربوا الزنا، نزیک مەکەنەوە لە زینا. لە دواییدا دەفەرمێ، ولا تقتلوا النفس کانه زینا جۆرەکە لە قەتل. لۆ؟ عادەتەن کەسێک کچ و کوڕێک دەگەنە یەکتر، منداڵێک پەیدا بی، ئەو منداڵە چی لێ دێ؟ یان ئەوەتە دەبی لە بار ببدرێ و دەکوژرێ منداڵەکە، ئەو قەتلە یان نا؟ یان ئەو منداڵە لە دایک دەبی منداڵێکی بێ بابە. چونکە ئەو ئافرەتە ڕەنگە لەگەر دە کەس ڕای بواردبی، ئیسپاتی نەسەبی لۆ چێ دەکەی؟ وەنیە؟ لێیە بەڕاستی جۆرەکە لە کوشتن دەبی ئینسان ئاگدار بێت. قتل بەڵێ فتنە معنی بە معنای شرک دێ لێرە. هەڕەشەی پێغەمبەری خوا صلی اللە علیە وسلم دەفەرموێ، لم تظهر الفاحشە فی قوم قط، نەهاتێ داوێن پیسی لە ناو هەر قەومەک بڵاو بیتەوە حتی یعلنوا بها، ئەها حتی یعلنوا بها، بە ئاشکرا داوێن پیسی بکەن. داوێن پیسی مەرج نیە ئیلا یەعنی بە فیعلی، مەسەلەن لۆ نمونە ئیختیڵات داوێن پیسیە، وانیە هۆکارەکە لۆ داوێن پیسی، نەزەری حەڕام، خۆ ڕازاندنەوەی ئافرەتان ئەوانە هەموو هۆکارە لە بۆ چێ؟ لە بۆ کرداری خراپ. مەسەلەن لۆ نمونە عەلاقاتی غەیری شەرعی کچ و کوڕ لەگە یەکتر ئەوانە هەمووی فاحشەیە، هەمووی شتی خراپە کە ئەنجامی خراپی لێ دەکەوتەوە. ئیلا فشا فیهم الطاعون، ئیلا هەندێک نەخۆشی وایان لێ پەیدا دەبی. طاعون مەعنای چیە؟ نەخۆشیەک مردنی یەعنی عیلاجی نەبیتن و هەروەها بە کۆمەڵێکی زۆر خەڵک توش بی لێچیش بگرنەوە ئەو تاعونە وەچی کۆرۆنای جۆرێک بوو لە تاعون والأوجاع و هەندێک ئێش و ئازار و نەخۆشی پەیدا دەبی التي لم تكن مضت في أسلافهم لە قەومەکانی پێشوو نەبووە. بەڵێ لێکەوتە خراپەکانی داوێن پیسی، زینا، لەکەداربوونی کەسایەتی مرۆڤ، دڵی مرۆڤ شپرزە و پیس و ڕەق دەکا، ئەوانەی زیناکارن دائیمەن دڵ ڕەقن، هەر ئەوانن زەلامی دەکوژن، هەر ئەوانن خراپەکاری دەکەن، هەر ئەوانن هەموو شتێکی خراپ دەکەن. خاڵی سێم شپرزە، شپرزەی ماڵ و خێزان تێک دەدات و هەڵدەوەشێنتەوە، وانیە؟ زاروی مەسەلەن گەنجەکە ژنی هینایە واز لەو کردارە خراپەی خیانەت لە خێزانی دەکا، یان ئافرەتە خیانەت لە پیاوی دەکا، ئێوە دەبێتە کارەسات. یان جاروێ منداڵەکەی کە داک و بابی خۆی بەو شێوەیە دەبینن، وانیە کە غیرەتیان نییە کەن ئەوە ناکەن منداڵەکان چاویان لێ دەکەن. سەرکێشە بۆ تاوانی تری وەک مەیخۆری و کوشتن. پێنجەم نەژاد و وەچە تێکەڵ دەبێت. لۆیە زینا حەڕامە. ها یەک لەوەکان کە گۆتمان پارێزگاری کردنە لە وەچە و لە وەچە ئەویش بەوەی دەبێت کە ڕێگری لە زینا بکرێ. مرۆڤ دێنێتە ڕێزی ئاژەڵ کە هەست بە هیچ بەرپرسیاریتێک ناکا. حەقی نییە کۆبوونەوەی لەگەر یان جووتبوونی لەگەر ئەو ئافرتە باشە منداڵی لێ دەبێ ئەدی ئەو منداڵە بەرپرسیارێتی ئەدی ئەو ئافرەتەی کە هەرچی دەکا ئەدی یانی بەس تەنها حەز و ئارەزووی خۆی تێر دەکات و هیچ مەبەستێکی کەی نییە. خاڵی حەفتەم هۆکاری ترس و دڵەڕاوکێ و خەمۆکی و نائارامی دەروونییە یانی بڕۆ لێیان بپرسە بزان لە چ ژیانێکی ناخۆشدایە دائیمەن هەست دەکا قەلەقە. یانی لە ناخۆشی دایە. زۆربوون و سەرهەڵدانی بە ئاشکرا نیشانەیەکە لە نیشانەکانی ڕۆژی دوایی. هۆکاری توڕەبوونی خوای گەورەیە و لەناوبردنی ئەنجامدەرەکەیەتی. دەبێتە هۆی نەمانی غیرەت و پیاوەتی لەسەر ناموس و دەوروبەر لە ماڵ و منداڵ، یانی کابرا غیرەتی لەسەر خێزان و کچیشی نامینێتن. خراپترین داوێن پیسی. خراپترین داوێن پیسی ئەوەیە کە ئینسان لەگە خزمی نێزیکی خۆی. سبحان اللە یەک لەو شتانەی کە پەیدا دەبی یەک لە ئەوکان زینە المحارم. زینە المحارم چیە؟ خوشک لەگەر برای نعوذ باللە خوا پەنامان بدا یان باب لەگە کچی. طبعا ئەوە یەک لەو شتانەیە پێغەمبەر دەفرێ من وقع على ذات محرم فاقتلوه ابن ماجە گێڕاویەتەوە هەر کەسێک لەگەر مەحرەمی خۆی یعنی خوشک و برا لەگە یەکتر زینا بکەن خوا پەنامان بدا باب لەگەر کچی یعنی ئەوانە لەو کەسە نێزیکانە کە ذات دەستنوێژیان لە یەکتر ناشێ شەرعەن ئەوانە بەڕاستی پێغەمبەر فەرمووی ئەوە دەبی بکوژرێ زانا خاڵی تۆ ئەو جارە یەکێکتر لە لەو داوێن پیسیانە کە زۆر زۆر خراپە داوێن پیسی و ناپاکی کردن لەگەر دراوسێ پێغەمبەری خوا فەرمووی پیاوێک هات فەرمووی یا رسول الله أي الذنب أكبر عند الله چ گوناحێک لە هەموو گوناحێک گەورەترە؟ فەرمووی أن تدعو لله ندا وهو خلقك شەریک لۆ خوا بڕیار بدەیت. قال ثم أي قال أن تقتل ولدك خشية أن يطعم معك منداڵێکی خۆت بکوژی لە ترسی برسیەتی و لە ترسی ئەوەی نەکو نانت لەگە بخوا. قال ثم أي قال أن تزني بحليلة جارك زینا بکەی لەگەر جیرانی خۆت یەعنی خێزانی جیرانەکەی خۆت ئەوانە بەڕاستی گوناحی زۆر گەورەنە وەکو خوای گەورەش دەفەرموێ والذین لا یدعون مع الله الها آخر ولا یقتلون النفس التي حرم الله الا بالحق ولا یزنون ها یەعنی لە دوای شرک لە گوناحە گەورەکان خوای گەورە زینای باس کردیە جۆرێشتر لە زینا، زیناکردن لەگەڵ خێزان و ژنی پیاوێک کە موجاهیدە، ئەو چووە دیفاع لە عەرز و ناموسی تو بکا، لە خاک و نیشتیمانی تو بکا، یەک کابرا بچی زینا لەگە خێزانەکەی بکا لە جیاتی پارێزگاری کردنی عەرز و ناموسی. پێغەمبەری خوا دەفەرموێ صلی اللە علیە وسلم، حرمة نساء المجاهدین علی القاعدین کحرمة امهاتهم. سبحان اللە ژنی ئەو موجاهیدانەی کە لە غەزان وەکو. حورمەتی دایکی ئەو کەسان کە لە ماڵی خۆیان کو حورمەتی دایکیان دەپارێزن دەبی ئەو حورمەتی وانیش بپارێزن. وما من رجل من القاعدین يخلف رجلا من المجاهدین في أهله إلا نصب له يوم القیامە. وما من رجل من القاعدین ئەوانەی کە قاعدن لە ماڵێنا يخلف رجلا من المجاهدین لەو ئەو ئافرەتانەی کە لە ماڵەکانی برین ئی مجاهیدەکان کە لە ماڵێنە فی ئەهلیه ئەوانە کە ماین ئیلا نصیبە ئیلا لە ڕۆژی قیامەتی ئاڵایەکیان لۆ هەڵدەدرێ ئەوانەی کە لە ماڵێنە فقیل له هذا ما قد خلفك في أهلك فخذ من حسناته ما شئت. سبحان الله. کاتێک کە خیانەتی کردیە ئەوەی لە ماڵ لەگەر ئەو خێزانی ئەو کابرای کە لە مجاهیدە دەفرموێ لە ڕۆژی قیامەتی ئاڵایەکی لەسەر پشتی هەڵدەکرێ هەر ناو هەموو خەڵکی دەرێ چاکەکانی هەرچی هەیە لە خۆتان بیبەن. ئینجا دەفەرموێ پێغەمبەری خوا ئاوڕی دا فەرمووی فقال ما ظنکم گومانی چ دەبەی کەسەک هیچ چاکەی نەمینێت. عین سبحان اللە. ئەو نەخۆشیانەی بەهۆی داوێن پیسیەوە سەرهەڵدەدەن. نەخۆشی سەیەلان لە نیشانەکانی دەردانی چێم و خێزاو لە دامێن پەیدا دەبی، سوتانەوەی دامێن لە کاتی میزکردن، نەخۆشی هێربس لە نیشانەکانی پفکە پەیدابوون، برین و خوێن و چێمە، نەخۆشی زوهری لە نیشانەکانی برینێکی بازنەیی بەبێ ئازار سەرهەڵدەدا ئەوها شوێنی دەبتە ماک ماک، زۆر جاری وایە ئەگەر لە گرتە ڤیدیۆیەکان تەمەشا بکەن لە ئەوەی ئەو نەخۆشیانە یەعنی سبحان اللە لە هیچ هەموو قەلبی دەبتە برین ماک ماک ئەو خینەی لە قەلبی دێتە دەرێ بە هیچ عیلاجشی نییە. نەخۆشی ئایدز لە نیشانە سەرەکیەکانی کەمبوونەوەی بەرگری لەشە تەبعەن نقص المناعە. ئاماری مەترسیدار بەهۆی نەخۆشیە سێکسیەکان لە جیهاندا لە ساڵی 74 لە نیویۆڕک 1974 لە نیویۆڕک 120829 منداڵ لەبار بدراوە دەکات 67% منداڵی بیژی. منداڵی زۆڵ. ئافرەتانێک بەبێ پرۆسەی هاوسەرگیری منداڵیان بۆ بەو شێوەی ئەوان دەرزیان لێ دان و منداڵەکانیان لەبار دەبرد. لە زانکۆی لۆس لوس ئەنجلوس لە کالیفۆرنیا ڕێژەی کاری بەدڕەوشتی نائاسایی وەک نێربازی شتی تری قێزەون 84%ە. 84% بوو ئەوە تاوان دیڕاسی ساڵی 74. نەخۆشخانە تایبەتەکانی بە نەخۆشیە نێر و مێیە لە وڵاتە یەکگرتووکانی ئەمریکا 652 نەخۆشخانەیە، ئەوەندە نەخۆشخانەیان هەیە هێشتان پێ ڕاناگەن. هەروەک لە ساڵی 1940 دەزگای زانیاری بەریتانیا ڕایگەیاندووە کە 90% لاوانی ئەمریکی هەڵگری نەخۆشی زوهری و 60% هەلگری نەخۆشی سەیەلان، 40% سستی ساردی بەسەردا هاتووە لە ڕووی ژن و مێردایەتی. لە ساڵی 2008 نزیکەی 110 ملیۆن نەخۆشی گوازراوە بەهۆی کردارە سێکسییەکان لە نێوان ژن و پیاواندا لە ئەمریکا تۆمار کراوە. ساڵانە یەک لەسەر چواری گەنجانی ئەمریکا تووشی ئەو جۆرە نەخۆشییانە دەبن. 15%ی ئەو ئافرەتانەی نەزۆکن بەهۆی هەوکردنی ناوچەی حەوزیانەوە بەهۆی کرداری سێکسییەوە تووش دەبن. لە ساڵی 2003 نزیکەی 89% کە دەکاتە 273105 منداڵ منداڵی زۆڵ دەکا بیژی لە دایک بوونە لەو ئافتانەی کە تەمەنیان 15 لۆ 19 ساڵی بووە. سبحان اللە. ڕێگری خۆپارێزیەکان لە کاری داوێن چاوداگرتنی ژن و پیاو لە ئاز یەکتر. خۆ داپۆشینی ئافرەتان بە جل و بەرگی شەرعی، تێکەڵ بوونی ژن و پیاوان لە یەکتر یەعنی خۆ پارێزی لەوەی کە تێکەڵی یەکتر نەبن، زوو ژن هێنانی ڕا ڕازی بوون بە ژنی خۆی و زوو بە شوودانی ئافرەت یەعنی تاخیریان نەکەی لە حەدی خۆی کە گەیشتن بەو شێوەیە. داوێن پیسی ناپاکیە بە ناموسی خەڵک. بەڵێ یەعنی ئەوەی کە خەڵک بزانن کارێکی خراپە. خاڵی شەشەم داوێن پیسی قەرزە، ئەوەی لەگەڵ ئافرەتێک ئەنجامی بدات، لۆیە ئینسان دەبی ئاگادار بی، ومن یستعفف خوای گەورە فیعفه اللە، هەر کەسێک داوێن پی خۆی بە تاوێن پاک ڕابگری بپارێزی، ئەها یستعفف تەڵەبیە، یەعنی هەوڵ بدا خۆی بە پاک ڕابگری دەبێتە هۆی ئەوەی بۆ خۆی و لە ماڵ و منداڵەکەی خۆی بە پاکی بمینێتەوە دەبێتە هۆی لە دەستدانی بڕوای تەواو، پێغەمبەری خوا دەفەرموێ، لا یزنی الزانی حین یزنی وهو مؤمن، لەو کاتەی کە کردارەکەی دەکا ئیمانداری تەواو نییە، خوا پەنامان بدە یاڕەبی. خاڵی هەشتەم، سزای توند و تایبەت بە داوێن پیسان لە ڕۆژی قیامەتێ کە پێغەمبەری خوا صلی اللە علیە و سلم لە ئیسرا و میعراج دەفەرموێ. عەفوەن ئیسرا و میعراج نیە خەونەک دەبینیتن لە خەوەکەی دەفرموێ دوو کەس هاتن ئەمنیان برد لە بۆ شوێنەک کاتێک کە ئەمنیان برد گۆتیان هەر گۆتیان هەڵسا انطلق لەگەرمان کەوە دەفرموێ ڕۆیشتم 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 هەتا گەیشتنە شوێنەک الى ثقب هەندە کون هەبوو مثل التنور وەکی تەندور تەندوری نانی کۆ بالضبط ئەوها بوو اعلاه ضیق سەری تەسک بوو خوارەی برین بوو دەفەرمێ ئاگر لە بن ڕا بلێسەی دەدا و دەهاتە سەرەوە هەر کاتێک ئاگرەکە دادەمرکایەوە لە هیکەوە بەرز دەبەوە لەو کاتەدا دیتن کۆمەڵێک لە ئافرەت و لە ئاف پیاو و ئافرەتانی ڕووت و قوتم لە ناو دیت لە ناو ئەو ئاگرە هاوار و فیغانێکی زۆریان بوو لەگەر هاڵاوەی ئاگرەکە، بلێسەی ئاگرەک دەهاتنە سەری لوت سەری تەندوورەکە، دەیانویست بکەونە خوارێ، بەڵام جارێکە دەکەوتنەوە بنێ. الحمدلله. دەفەرمێ بەو شێوەیە ئەوانە ئینجا گوتم ئەی جوبریل، گوتم ئەوە چێنە ئەوانە؟ ئەی وتیان ئەی پێغەمبەری خوا وأما الرجال العراة الذين هم في مثل بناء التنور فإنهم الزناة والزواني وتیان ئەو ئافرەتە و پیاوانە کە زینایان کردو خوا پەنامان بدە یا ڕەبی چەند کارێکی بەدی ناڕەوای هاوشێوەی زینا کە خوای گەورە باس دەکا والذین هم لفروجهم حافظون إلا على أزواجهم أو ما ملكت أيمانهم غير من ئەوە باسی چیە؟ زینا وەنیە فمن ابتغی وراء ذلک جگە لە زینا هەندەک کرداری کە هەیە کە خوای گەورە بازەکە یەک لەوانە نێربازی طبعا نێربازی قێزەونترین کارە کە خوای گەورە قەومەکی لەناو برد کە قەومی لوط بوو خوای گەورە بەو تاوانەوە لەناوی بردن یەکێکتر لەو کردانە مێبازی مێبازی یعنی ئافرەت لەگەر ئافرەت بە عەڕەبی پێی دەوترێ سیحاق پێی دەوترێ سیحاق ئافرەت لەگەر ئافرەت کاری بەدڕەوشتی و ناشرین بکەن لەگە یەکتر ئەوەش کردارێکی زۆر زۆر خراپە یان چوونە لای ئاژەڵان پێغەمبەر دەفەرمێ صلی اللە علیە وسلم هەر کەسێک بچێتە لای ئاژەک داوین پیسی بکا ئەو کەسەی بکوژن و ئاژەڵەکەش بکوژن یعنی کارێکی هەندە ناڕەوایە. ئاو هێنانەوە بەدەست ئاو هێنانەوە بەدەست طبعا لەسەر ڕەئی جمهوری عولەما حەرامە بە هیچ شێوەیەک دروست نییە، هەروەکو پرسیار لە ئیبن تەیمیە ڕەحمەتی خوای سەبارەت بەو کردارە فەرمووی ئاو هێنانەوە بەدەست لای زۆرینەی زانا حەرامە دروست نییە کە ئەوە بەهێزترین ڕایە، تەنها ئیمامی مالیک ڕەحمەتی خوای لەسەر بێ دەفەرموێ لە کاتی مەترسی مەسەلەن لۆ نمونە لەو حالەتەی کەوا مەسەلەن لە مەترسیدایە ئەگەر ئەو کردارەی نەکە تووشی زینا دەبی لەو حالەتە دروستە ئەویش بە موحەقەق بزانی نەک هەر لۆ خۆیەوە بە خەیاڵی خۆی ئەو کردارەی بکا تەبعەن هۆکارەکەشی چەندین نەخۆشی زۆر خراپی لێ پەیدا دەبی دەبێتە هۆی نەخۆشی پشتێشان دەبێتە هۆی کزبوونی چاو دەبێتە هۆی ئەوەی کەوا ئینسان لە کاتی کە ژنی دەینیتن ناتانی کاری سەر جێی بە تەواوەتی بکاتن زۆر جاری وایە دەبێتە هۆکاری ئەوەی کەوا عوقم. چونکە زۆر زەخت لە خۆی دەکاتن ئەوانە وای لێ دێتن ئاخیری عوقم چونکە لەبەرئەوەی لە طبیەن دەڵێ هەر کردارێکی ئاو هێنانەوە بەدەست بە قەدرای 12 سەرجێیی ئاساییە 12 جار سەرجێی کابرا لەگەر خێزانی خۆی بکا یعنی بزان چ زوهدێکی سەرف دەکا لێ ئەوە دەبێتە هۆکاری ئەوەی کەوا ینی بەڕاست لێیە زانای مفسر ئیمامی شەنقیطی لە ئەضواء البیان دەفەرموێ زۆرینەی زانایان بە حەرامی دەزانن هەروەکو ئەوە ڕای شێخ بن باز و ئیبن عوثەیمین و ئیمامی ئەلبانی ڕەحمەتی خوایان لەسەر بیتن وصلی اللە وسلم وبارک علی سیدنا محمد وعلی آله وصحبه اجمعین.